ئامادە بووانی بەڕێز هاوبیرانی ئازیز فێمێنستانی خۆشەویست سڵاوتان لێبێت. دوای ئەوەی دووەم کۆنفرانسی فێمێنیزمی ڕۆشنگەری کە بە ناونیشانی فێمێنیزمی ڕۆشنگەری و تێپەڕاندنی نەریتسالاری بە سەرکەوتیی ئەنجامدرا، دواتر ڕاستپاردەکانی کۆنفرانس خرانەڕوو. ئەمڕۆ و لەم باردۆخە ناهەموارەی سەردەمی پەتای کۆرۆنا سێيەمین کۆنفرانسی فێمێنیزمی ڕۆشنگەری بە دروشمی بەرەوهەڵوێستی فێمێنیستی و ڕۆشنگەری کۆمەڵایەتی ئەنجام دەدەین. سێيەمین کۆنفرانسی فێمێنیزمی ڕۆشنگەری لە سێ پانێل پێکهاتووە، هەروەها وتارێکی پێزانین بۆ ئەزموونی ژنانی ئازادی خوازی ڕۆژئاوای کوردستان پێشکەش دەکرێت. هەر پەناڵێک کۆمەڵێک توێژینەوە لە خۆ دەگرێت، بە ناوی خاتوونێکی چالاک و ئازادی خوازی کوردستان ناونراوە. پانێڵی یەکەم پانێڵی ئێبرو تیمتێک ژنە پارێزەر و بەهەڵوێستی باکووری کوردستانە. تەوەری پانێڵەکە سەبارەت بە ڕۆڵی ژنان لە گۆڕانکاریە هەنووکەیەکانی ناوچەکەدایە. پانێڵی دووەم پانێڵی ڕەوشن بەدرخان، نووسەر و چالاکی کورد. تەوەری ئەم پانێڵە ناونیشانەکەی بریتیە لە پێگەی ژن لە دۆخی ئێستای ئیسلامی سیاسیدا. پانێڵی سێهەم پانێڵی ژنە نووسەر و شاعری ڕەوانشاد مەهاباد قەراخیە، کە خاتوونێکی بەهەڵوێستی خەباتی ئازادی خوازی ژنان بوو. تەوەری ئەم پانێڵە بریتیە لە کەنەکردنی خوێندنەوەی هاوچەرخ بۆ چەمکی جێندەر. لە کۆتاییدا، وەک هەر کۆنفرانسێکی زانستی، کۆتایی کۆنفرانسەکە کۆمەڵێک ڕاستپاردە دەخەینە ڕوو، وەک کارنامەیەک کاری داهاتوومان لەسەر دەکەین. بە دڵنیاییەوە کۆنفرانسەکەمان بە گفتوگۆ و دیدەی بەڕێستان با جیاوازیش بێ دەوڵەمەند و زەنگینتر دەبێت. لە کۆتاییدا زۆر سوپاسی سەرپەرشتیار و ئەندامانی ئەنجومەن و کارمەندانی دابڕان و چاودێر دەکەین سەرەڕای هەموو بەربەستەکان و ڕێگریەکانی سەردەمی کۆرۆنا ماندوونە ناسانە کارەکانیان ئەنجامدا. دەستی هاریکاری هەر یەک لەو خاتوونە فێمینیستانە دەگوشین کە لە خۆبردوانە هەوڵی گرێدان و سەرخستنی ئەم کۆنفرانسیانداوە. زۆر سوپاس بۆ ئەوەی ئەزیز.